بەزمەکانی ماڵی عوسمانە. لە ماڵی عوسمانە فەرتەنە و هەرایە لە ماڵی عوسمانە فەرتەنە و هەرایە بلە و هەستی و پەیام عوسمانی لێ قەوماو بلە و هەستی و پەیام عوسمانی لێ قەوماو. ئەرێ ڕۆژ لە تا ئێوارێ ئاژاوە دەبارێ با پلان دادەنێ ڕەنج بە خەسار دەچێ با پلان دادەنێت ڕەنج بە خەسار دەچێ. لە ماڵی عوسمانا فەرتەنە و هەرایە لە ماڵی عوسمانا فەرتەنە و هەرایە بلە و هەستی و پەیام عوسمانی لێ قەوماو بلە و هەستی و پەیام عوسمانی لێ قەوماو. ئەو ژنە هەر هەیە. تەوەڵا نایهێنی. یاخوا بەخێر بێی خۆش بی کاکە. سەلامەت بی یاخوا. ئەوە چیەکەی تۆ وەرە ئەڵێ تۆ وەرە بێ قەزابی ئەڵێ تۆ بەتەقێنەمە تۆ چیتە بۆ ئاکەی. کورە ئەڵێم نەوەکو لە پڕا مناڵەکان بێنەوە گوێیان لە ئێمە بێت ئابڕوم ئەچێت. حەق پێغەمبەر زنوقە چێ بۆ خاتری قورعان مناڵ کوا لە ماڵەوەیە. کورە کاکە مناڵی من لە بەشەر ناچێت لە پڕا پەیا بێ عەینەن کاسپەر چی لێ بکەم. ئەی بێ قەزای تۆ وازە مەوزوعە بێنە کاکە لەسەر قسەکەی تۆ چوومە ماڵی باوکی نارین ئەمە قسە. تێگەشتی یەک دانە سەعات مەعتی شەهامەت و کەرامەت و پیاوەتی تۆم کردووە بەخۆ. تێگەشتی ئەویش وەعدی یا وتی تا سبەی شەو نەیەم بەڕاستی پەشیمانم وتی ئەمە دوو سێ جارە ئەو پیاوە داخوازیەکەم نایەبەتە بۆ زعەکەیەوە. ئەخر کاکە حەمە ئێستا گەر پێ بڵێم تۆ گوێرەکەی پێ ناخۆشە ئەزانی چۆن خۆ لە پڕا ئەخر چۆن ژن بێنم من هێشتا پرسم بە مناڵەکان نەکردووە وا مناڵەکان پێیان زانی. ئەرێ کاکە تۆقی مناڵە چیم بێ خەزابی ڕەفیقی تۆ ژنی هەیە و ژنیشی هەیە و ناترسێ خۆ تۆ ژنە نیسە ژنە بێنی. کورە کاکە مناڵی من لە بەشەر ناچن باشە گریمان کاکە حەمە وا هێنام بیبەمە کوێ ئەخر دە. ئەی بێ قەزابی هەر خانوو زۆر و زەبەنێ کاکە شوقەیەکی بۆ بگرە و بیکە ناو شوقەیەکەوانێ و بڵێ ئیشم لە سلێمانی دۆزیەوە حەرەسیتێکم دۆزیەوە لە سلێمانی و ئەچم بۆ حەرەسیات شەوێ لای ئەم و شەوێ لەوێ بە. کورە کاکە حەمە وەڵاهی تۆ ئاقڵ نابی بە هەقی قورعان ئاقڵ نابی ئەی باشە من کە ژن بێنم ئەی نابێ لای ژنەکەم بم ئەی یەعنی لای مناڵەکان چۆن کەم پێی نازانن نازانم ئەی حالم چیە بابا چیم پێ وتی بەقوربان ئەی پێ ناڵێم ئێ بڵێ حەرەسیەکم دۆزیەوە لە ناو شار ئێ تێگەشتی ڕۆژانە ئەچم بۆ ئەوێ و درەنگێمەوانێ ئەی وەڵاهی خەریکە خەریکە قەناعەتم پێ ئەی چۆن؟ دەزانی وەڵای وەمزانی هەر ئاوا گێژ و وێژیت وای لێ فکرە و ها پێ وەڵاهی ئافەرم وەڵا ئەی دە بێنە ڕەشە چی بێنە ماچێک ئەوە چیە ئەو فکرە جوانانە کورە لە خزمەتتان کورە ماچ ویستە دوو ماچیشت دە دەوێ باشە کاکە گیان ئا گیان مەغریب یەی بۆ ماڵی ئێمە باشە لەوێ نانێکی ڕێک و پێک ئەخۆین ئێ. باشە قوربان تۆش ئامۆزاکانی لەگەڵ خۆتا بێنە. stop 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 بۆ؟ کاکە من یەک کەس و کاری خۆم تێناگەیەنم بەخوا سبەینێ تەپڵم بۆ لێ ئەخە برا جوانەکەم خۆی لە مەوزوعەکا بن باشترە لە دوو قسەی خێرەکان. نا نا نامەوێ ئەو قسەی خێرم هەر نەویست. جا عەلا کولی من کەس و کاری خۆم ئەهێنم ئەمە پێنج موهیمە. شەشێک ئەهێنم ئێ. بەیەکەوە ئەچین بۆ ماڵی ئافرەتەکە تێگەشتی مامۆستاش دەبێن لەگەڵ خۆمانا تێگەشتی مارەیەکەین و الا اللە بڕایەوە. چۆنە؟ دەرەجە یەکی بەخوا. یاڵا یاڵا. بڕۆ. دەی کوڕم ئاخ دە وەرە ئاخر چاوت لێیە ئا ئەم ڕەقیتەیە توشم بوو وەڵاهی بێژنی ها ها مەخسەدم ئەمە ژیان نییە هەوایە لێت دا ڕەقیتە بکەی دەی کوڕم تۆزێ سەرتر ڕۆڵە سەرتر بەسەر چاو بەخوا عەکسی نەڵێم سەرترەوە چێتە خوارەوە ئەڵێن تۆ دە نا نا خوار تێ کوڕم دەی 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 ئا ئەوەم تۆزێ بگرە دەی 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 قایم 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 نا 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 ئەی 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 چێ چێ باوکە ڕۆ چێ باوکە ئەڵێن ئەم شێت و گێژانە هەرچی قووەتی عەقڵیان هەیە یەنە سەری پەنجەی ئەمەش ئەوەیە مەیکرە داتۆ قووەت؟ دابەزە ئاتۆ باوکە دەستی لێ ئێ بەس سەری تۆش هەر ڕەقیشم نەکردووە. ئەدەبسز عەینەن تەبیعەتی خاڵە کەرەکەی دابەزە دابەزە ئێ باشە بەڵێ نییە دابەزە. بەڵێ نییە. بۆ باوکە وازانم بە تەنیایە؟ بۆ؟ جنی لەگەڵە. بەسە لە خۆتەوە ژنی لەگەڵە هینە. چەنە باسی گوێ بگرن گوێ بگرن من تۆزێکی کە ئەڕۆم بەری بەریە کوڕم لە دوای مەغریب ئیشێکی زۆر زەرورم هەیە تێگەی درەنگم پێچێت ئیحتیمالە دەوری سەعات دوانزە و دوای دوانزە بێمەوە ناچنە دەرەوە هەستی گوێ بگرن ئەو خوشکەتان بەجێ ناهێڵن بە لەحزە خوا لەو خوایە بەجێی بێڵن ئاقڵانە دانیشن من ئیشێکم هەیە کوڕم دوای دوانزە لەگەڵ برادەرانە تۆزێ ئەزانی چۆن دوو عایلە پەلاماری یەکیان ناوە بلە یەکتریان کەلە پاچە کردووە داوایان لە من کردیان کا عوسمان فریامان کەوە سوڵح ئەچم سوڵحیان بۆ کەم چی بکەم تۆ بەڵێ باوکە یەک پرسیار بکەم توڕە نابی؟ نەوەڵا بۆ تورە بم کوڕم تۆ کێشەی پرسیار خۆت و مناڵەکانت پێ حل ناکرێ جا ئەبێ بەس چ گەمژەیە بێ کێشەی یاوەتە دەست و کورە ئێوە گەمژە و گەلحۆن لای ئێوە ئیعتیبارم نییە موعتەبەر نیم سوڵح لای من هەر ئاو و دۆیە. چی ڵح؟ چی؟ سوڵ. بێ بەڵا بن گوێ بگرن نەیەنە دەرەوە ئەو خوشکەتان بەجێ بێڵن هەستی بلە خوا ئاگای لێ بێم و فەلاقەتان ئەکەم. عوسمان جارێ مەچۆرە ژوورەوە نەوەکو مناڵەکان گوێیان لێ بێ لێرە با تەلەفونێک بۆ ڕەشە بکەم ڕەشە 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 ئەوە ناڵا ئایشەیە ئەمە ڕەشە ئەلەو ڕەشە چۆنی باشی ئەحواڵە گوێ بگرە بە مامۆستاکە وتووە ئەمە لە پێش هەموو شتێک لە هەمووی مهمترە بەس گوێ بگرە ڕەشە ئەمان پاقلاوەی عادی نەکڕی کیلۆی پێنجی پێ بەی لای من بڵێی فستەقە و بیستم پێ یاوە ها ئەه دە باشە ئەسڵ کامەی ئەسڵەوە بکڕە ئا بەس تۆ گوێ بگرە شەربەت چی کڕیوە شەربەتی هەنار ئاخر ئێستا کە پێ دەڵێم تۆ گوێرەکەی پێ ناخۆشە عاجز دەبی لێم ئێ بەقوربان ئاخر ئاخر پاقلاوەی بستە بە شەربەتی هەنارەوە خوراوە دە گوێ بگرە دە دەنگ بەرز مەکەرەوە گوێ بگرە شەربەتەکە بگۆڕە ئا بیگۆڕە بیکە بە هین بیکە بە شەربەتی پرتەقاڵ برتقال هي اللي برتقالة تررم عذبتي حالة تررم ڕەشە گوێ بگرە لەگەڵ مەغریبا منیم بۆ ماڵی ئێوە نانەکە خوین و دوایی دەرەچین باشە با قوربانم بە جا تۆ پێ خۆش نەبێ کێ پێی خۆشە خوا لە برایەتی کەم نەکا ڕەشە گیان دەبڕە لێ سەر چاوم. ئەوە چی قەوماوە لەم ماڵە؟ بلە بلە چی بوو قسە بکە کورە خۆ گای بێ حورمەت کورە خۆ وەحشیت چی قسە بکە شێت بوو یەک دەقە ڕاوەستە چی بوو بلە ئەرێ ماڵە لە ئەڵۆ بۆ بڵێ بۆ چی وتووە؟ نا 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 کاکە ئێستا بۆ وای لێهاتووە ماڵە بۆ وای لێهاتووە بلە بەرە باوکە دز هاتە سەرمان دز ئەرە وەڵا بەرە بەرە باوکە بکەرەوە وایە کورە دەورە حەبلەم لێ بکەرەوە عوسێن عوسا بلە خۆ پارەکە لە شوێنی خۆیەتی ئەی دزێکە هاتۆ چی دزیوە با تەلەفۆنی بۆ هەستی تۆ هەم لە نازانم لە هەستی چی باوکە گیان بیکە بۆ پۆلیس کورە پۆلیس وەرە دەبێنە بەخوا مەکە دە تۆ بێ خۆ ڕقم کورە لە خۆ تۆ تو سەری پێخەمبەر بە 115 کورە بابە 115 حەریقە خۆ گرمان نەگرتۆ بلە بۆ ئەم لێکەی وەڵای ڕاستەکەی 104 تۆزێ ئەم هەتیوە لە خۆی تەلەفۆنەکە بس بس بە قورعان پۆلیسەکە ئەڵێ ئەلۆ ئەلۆ لە خۆ تۆ ڕقم بۆ لێی کوڕی کەرێ سەر خۆشم کەوە ئەلۆ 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 کاکی پۆلیس بێ زەحمەت ئێمە دزیمان لێ کراوە. لە چ گەڕەکێکن جەنابت؟ وەڵا لە گەڕەکی 42ین. ئەوە تۆ نابێ تۆزێ شعوری هەبێ 42 پێڵاوە. ڕۆحەکەم بۆ نەگبەتی کۆڵانەکەمان ڕەقەم 42ە من چی بکەم؟ چۆن خزمەتت بکەم؟ وەڵاهی دزیمان لێ کراوە. هەر ئێستا ئەگەمە لاتان. ئێ بۆ ئێستەی ڕۆحەکەم دڵەکەم چاوەکەم بیخەرە سبەینێ ئێمە پەلەمان نییە. تۆ کابرایەکی زۆر سەیری، خەڵک لێمان ئەپاڕێتەوە خێرا بگەینە ئەوێ کەچی تۆ ڵێی پەلەم نییە. باشە باشە کاکە گیان دەستان خۆش بێ خوا لەگەڵ. باشە ئێستا من ئیشی دنیام هەیە پۆلیس تۆزێکی کاگاتە ئێرە ئێوە بۆ واتان کرد ئەی هاوار دە هەستە با مناوە تۆزێک کۆکەینەوە دە هەستە بەس ڕاوە تۆ چۆڵسە ڕاستەکەیت وەرە بکەرەوە ئەمر نەمێنێت ئەمەیان بدزیایە لە کۆڵم ببوایەتەوە مەمنون ئەبووم. وەڵا کەس منی ناوێ. دە دەی هەستە و سەیری کە ئەم نێرەکەیان چۆن بەستۆتەوە ئا ئەمە. وەڵا بەس بڵێم کوڕی عوسمانم خۆ ئاگای لێ بە شەق تێمەڵێ. تۆ ئێ دە هەستە دە هەستە با ئەم شتانە کۆکەینەوە. دە ڕۆحەکەم تۆزێ پەلە بکە تۆ دوو سەعاتە خەت و ختوو دەکێشی. کاکە گیان بە خەت و ختووت نیە تۆ لە تەلەفونەکەشا هەر پەلە پەلە لە من کرد ئەمە تەحقیقە خۆ گاڵتە نیە بەقوربان. ئێ باشە ڕوحەکەم ئەزانم تەحقیقە دنیامان دیوە بەڵام منیش ئیشێکی زۆر زۆر پەلەم هەیە و زۆر زۆر مەشغوڵم منیش من ڕوحەکەم. یەک دەرک پەلەم نیە تێگەیشتی ناوت چی بوو؟ عوسمان بە ملی وردم. عوسمان بە ملی وردم ناوی باوکتە؟ کورە بابە قابیلە لەقەب بێت ئەوە هەموو داخی دڵمە دەری ئەبڕم. ئەمە عوسمان عوسمان ئێ. مەجید مەحموود. مەجید مەحموود چەند مناڵێ هەیە؟ دوو کچ و کوڕێک یارەبی تۆ دوو بەخوا کچ و. نەکەی نەینوسی نەینوسی سەریان لێ تێگاوم کاکە دوو کوڕ و کچێک. ئەمە دوو کوڕ زاید کچێک. نا نا ئەوە دوو کچ زاید کوڕێک. خۆ تۆ قسە مەکە کاکە تۆ بەقوربان من تەحقیقەکەم باشە خۆ نابێ تۆ قسە بەسە بکەی کوڕم. کوڕم ئێ جا زەحمەت نەبێ ئێوە بچنە ئەو دیو با تەحقیق لەگەڵ ئەو دوانەیا بکەم. ئێ ئاخر دە باشە بەس تۆزێک پەلە بەقوربان. باشە کاکە گیان ئەمە تەحقیقە بەس گیان ئاخر. با بڕۆین. ئەڵێم باوکە هەتاوە لێکۆڵینەوە تەواو بی ئەو دوانە بۆ نەچین سەر مۆتایشی بیانگەین. ئەی بۆ نەیکەین بە فالوودە. ئەنجا لەوە خۆشتر. دە هەستە بە ڕوخسەتی خودا. دە هەستە کاکە دە هەستە. وەرە ئێرە ڕۆڵە تۆ. ناوت چی بوو تۆ؟ پەیام عوسمان. ئەمە پەیام عوسمان. کاتی حادیسەکە تۆ لە کوێ بووی؟ من لە دەورە بووم. دەورە؟ بەم عوتڵەیە و بەم هاوینە دەورە دەورە کوا هەیە؟ بابا لە خولی هاوینەی بووم هی گیتار. لە چ شوێنێک؟ مەعهەدە کۆمپانیایە کوێیە؟ لە پەیمانگایە. پەیمانگا من ئێستا تەلەفونەکەم بۆ پەیمانگاکە بزانم ڕاست دەکەی یا درۆ ئەکەی. ئەرێ کاکە بەس ساقی چاوم تۆ بۆ تەلەفون و تەلەفون کارێکیش دەکەی بۆ درێژەکەیتەوانێ من سوێن ئەخۆم کاکە لە دەورە بووە ئیتر ئەوەی ناوێت. ئێ کاکە تۆ هەقە چیە تۆ سوێن بۆ خۆی من تەحقیق لەگەڵ ئەوە کەم داسە فەرموو بڕۆنە دەرەوە عەیب ناکەی. وا تۆزێ خێرا کە بەس دە هەستە بڕۆ دەی کاکە هەستە بچنە دەرەوە. قوربان ئەمە زانی چی بە من نەبێ ناچێتە دەرەوە ئەڕۆم ئەڕۆم مەکە بلە هەستە دەی. بلە ئەڕۆم بلە ئەڕۆم بلە عەیبە حەیام ئەکەم. بڕۆ دەرەوە. تۆ بڕۆ لاو تۆ وەرێرەوە تۆ ناوت چی بوو؟ هەستی عوسمان. هەستی عوسمان کاتی حادیسەکە لە کوێ بووی تۆ؟ لە دوکان بووم. دوکانی کوێ؟ بازاڕ. بازاڕ. ئەی دزەکە و بینی؟ نا لە ماڵ نەبووم گەورەم. لە ماڵ نەبووی. چی براوە هیچ براوە وەکو بزانی؟ نا بەس ماڵەکە تێکدرا و بلە بەستراوەتەوە. ئێوە بچنەوە دیو ئەو برا باڵا بەرزەکەتم بۆ بنێرە ڕەشکەلانەکە. باشە. باشە داسم دەی. تۆش بڕۆ کچەکە. لەو دیو بن تا بانگتان ئەکەمەوە باشە؟ بەڵێ قوربان. گیان بەڵێ. ئێ ڕۆڵە بۆ باوکت هێنا من تەحقیق لە تۆ ئەکەم. قوربان بەخوا من لە پۆلیس دەترسم. ئەم لە پۆلیس دەترسێت. کورە بۆ پۆل لە پۆلیس دەترسی داوەشێ خۆ تۆ گەورەی. ئاخر ئەم تۆزێک مێشکی هینە. ئا شێتە؟ کورە باوکم شێتە بە کێ ئەڵێەوە؟ کوڕم ئێ باشە خۆ من پێم نەوتی کوڕم خۆ منیشی گرتەوە قەینا. یەعنی بەخشراوە وازی لێ بێنە بەخشراوە ئێ. تۆ کاتی حادیسەکە لە کوێ بووی؟ ئەی قوربان گیان منیان نەبەست بۆ وانەیە ئەها لە چایان چی لێ کردووم. دزەکە ناسی؟ بەخوا قوربان گیان ئەزانم کە سمێڵی هەبوو. ئەمە سمێڵی نا نەیبوو. نا ئێستا هەیبوو یا نەیبوو؟ نەیبوو نەیبوو. تخوا یەک دەقە ئەو تەلەفونە جواب ئێمە بۆ ڕوخسەتی ئێوە کەم. ئەرێ تۆ عەیب ناکەی کاکە کەی وەختی تەلەفونە من خەریکی تەحقیقم دە هەستە بڕۆ دەرەوە. ئەڕۆم بە ساقم بەس تۆزێک بە پەلە. دە هەستە هەستە کاکە هەستە. ڕەشە؟ توخوا ئێستا وەختی ڕەشەیە؟ ڕەشە گیان ئەزانی چۆن ببورە بەقوربان تۆ گوێ بگرە با من تێوگێنم چاوە ڕاستەکەم. بۆ تۆ لە کوێی کاکە؟ دە وەرە برا وەرە وەرە میواڕانە چاوەڕێی تۆن بەساغە. بەقوربان ئێستا منیش موشکیلەکە حەلەکەم یەکسەر ئەگەمە ئەوێ ئا دەی خواحافیز. یاڵا دەی خێرا وەرە. باشە زەلامەکە سپی بوو قژن بوو کەچەڵ بوو کەچەڵ نەبوو. وەڵایی قوربان ڕەش بوو و دوانزەی شەوە نا قوربان وەڵا و دوانزەی نیوەڕێ زۆر سوور و سپی بوو. ئێستا سوور و سپی بوو یا ڕەش بوو؟ نا سوور و سپی بوو. ئەمە سوور و سپی بوو ئێ باشە باڵای چۆن بوو؟ وەرە باڵای زۆر بەرز بوو قوربان. چەنە بوو بە ئەقڵەن 180 بوو؟ تەقریبەن لە کەمەر مابوو. ئەوە تۆ ڕابێری؟ نەوەڵا قوربان ئەی باشە گەر لە کەمەرتا بێ چۆنم بۆ کزێ یاوە بە لا چاوتا؟ وەڵایی داوای یارمەتی دەکەم وتی وەرە تۆ زۆرە بێشۆمیش ئاوا کە ڕۆشمە بێشۆم کلەکەی لیام. یاخوا و دەستەی خۆش بێ. ئێ زۆر قەڵەو بوو یا زەعیف بوو؟ وەڵا قوربان قەڵەوێکی زۆر زەخم بوو ئاوا تۆزە لاوازیش بوو. ئەجا کە قەڵەو بێ چۆن لاواز ئەبێ کوڕم؟ ئەی تەمەنی چەنە بوو؟ وەڵاهی قوربان تەمەنی ئەوە تەقریبەن لە 82 ئەچوو. 82؟ جا هەتی 82 ساڵ چۆن فریای دزی ئەکەوێ؟ بەخوا ئیتر دزی کراوە. ئەمە 82. بەس قوربان تخوا ئەو دووە بخەیتە ئەو دیوانە 28 بوو. ئێستا 82 بوو یا 28 بوو؟ بەخوا ئیتر 28 بوو. ئەمە 28. ڕەنگی چۆن بوو؟ سلام علیکم. علیکم السلام. کاکە تۆ بوایتەوە بە قوربان تەحقیقە چاوە ڕاستەکە. ئاخە دە من پەلەمە ڕۆحەکەم تۆ نازانیت چی لەو دڵەمایە. کاکی پۆلیس من دوو عەشرە چاوەڕێمەکە ڕۆحە چاکە بە قوربانی ڕۆحم تۆ بۆ ئەلەم نەگەی کاکە. چاوەڕێی چی دەکەن؟ ئەی کورە بابە من خەریکی سوڵحم بە ڕۆحەکەم من خەریکی شتی هینم زۆر مهم لە دڵی خۆما باوکە باوکە ئەڵێم با خواردن داواکەین. خوا خدە ئێستا وەختی خواردنە. ئاخر باوکە میوانمان هەیە دە باش وەرە بابە هیچ ناخۆین ئەو پۆلیسێ سێ تەواو بێ ئەڕواتەوە کێرە لە وەرە دایرە وەڵا ناڕۆم و هیچیش ناخۆم لەوانەیە دوو سەعاتی کەم پێ بچێ کاکە گیان من ئەمە تەحقیقە خۆ گاڵتە نییە. بابە ئەبێ تۆ هاتووی کەواتە بۆ با مەتعەم داوای شتێ بکەین باوکە گیان. من هیچ ناخۆم ڕۆڵە گیان نابێ چونکە بێ بگەڕێمەوە بۆ مەخفەر. ناخۆم بەزیادە. وازی لێ بێنن. باوکە من یەک فەلافلی بێ غازا دەخۆم. باشە. کاکە گیان بچنەوە دیو با تەحقیقەکەم تەواو کەم ڕجاتان لێکەم یەو من تا سەر چێت کرد کاکە. یەک تخوا یەک دەقە تەلەفونە. دە هەستە بڕۆ دیو کەی وەختی تەلەفونە دە هەستە. دە باشە چاوە ڕاستەکەم ئەرێ تۆ بۆ واکەی وەڵا ڕەشەیە. کێشە؟ ڕەشە. کورە بەخۆ هیچیان تەواو نین. ئەلۆ ڕەشل چییە کاکە گیان چی بوو؟ ئەرۆ تۆ ئەمری شکاو لە کوێی؟ ئەی دە وەرەوە کاکە ئەو خەڵکە چاوەڕێی تۆیە کە تۆ عەیب ناکەی منی بە پەنگ نا ئەو خەم خەڵمە چاوەڕێی تۆیان ئەکرد هەمووی ڕۆشتن. کورە ڕەشە بۆ خاتری خوا مەهێڵە بڕۆن بەقوربان من نەمویست تۆ تێی کاکەمە ئەوێ. ئێ مامۆستا توڕە بوو کاکە باوکی نارین توڕە بوو عەیبە عەیبە بۆ تۆ کاکە. دایخە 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 تەلەفونیم لەگ نارینم لەگەڵە دە دایخە جارێ. نارینەکە دە باشە بەرێ بشێ. ئەلەو ناری گیان. عوسا. باشی بەقوربان. ئەوە من گاڵتەجاڕی تۆم ئەوە ئەم جارەش نەهاتی؟ ئەزانی چۆن من تۆزێکی کاکەمە لای. تازە هەر مەیە گوێ بگرە ئەوە باوکم میوانەکانیشی ئیزن نا نێوان من و تۆش تەواو. دایخست تیاچووم تیاچووم ئەی هاوار. ئەرێ دە کاکە تەواو نەبووی ئەرێ دە بەسە ئەرێ ژیانی منتان فەوتان وەڵا. ئەرێ دە ئیحتیرامی خۆ بگرە تۆش. ئیحترام لەم ماڵەیا بمایە ئێ باشە بۆ وا لەوەکەی عەیب ناکەی تۆ وەرە دە وەرە وازی لێ بەرە کاکە وازی لێ بەرە بڕۆیەوە ئێستا تەلەفونەکەم بۆ مەخفەر بێن تۆش بەرن باشە. ئەرێ کاکە گیان بۆ تەلەفونەکەی ڕۆحەکەم دە لێبەرەوە چاوە ڕاستەکەم من تازە ژیانم فەوتا. یاخە بۆ چی بووە کاکە؟ کورە چۆن چی بووە بەقوربان تۆ لە دڵی منا نیت نیت. ئێ چی تیایە دڵێ؟ کاکە من نیازی واللە وباللە. ئێ دە باشە تۆزێ زوو قسە بکردایە بێ قەزابی. کاکە تۆ هەر نەوێت هەر مەحتەلە کرد و مناڵەکانیش دانیشتن وتم با. کەواتە ئەزانی چۆنە یەک شت هەیە با پێ بڵێم ئەبێ ئەو سیانە هەرسێکیان بەرم بۆ سجن. ئێ بۆ قوربان بۆ قوربان بۆ ئێمە سجن ناکەن کاکە یەک دەقە کوڕم یەک دەقە ڕۆڵە. ئەزانی چۆن پۆلیس گیان کاکە گیان ئەو دوانەیان مناڵن ئەو دوانە مەبە ئەمەیان بەری قەی ناکەم برا گەورەکەیانە. دە کەواتە ئەوە بم یەک هەفتە خۆم لەوێ تەحقیقی لەگەڵ ئەکەم ئەزانم چی لەگەڵ ئەکەم. ئێ قوربان بۆ بەتەنیا من وەڵای هەموو ڕاستیەکان ئەڵێم باوکە مادەم بەتەنیا چ جنێکم وەڵای وەڵای باوکە ئەو دوانە پیان کردم بە تایبەتی ئەمە وتیان با لە زدی باوکم بۆ بەرنامەی داڕێژین ئەو دوانە بوون. ئەی ناڕەسەنینە باشە من سەرم سوڕماوە تێناگەم من شتەکەم زۆر زۆر بە نهێنی کرد ئێوە چۆن پێتان زانی؟ ئەگەر باوکە لەبەرئەوەی ژن مارە نەکەی. وەڵا سەیرم لێیە زۆر سەرم سوڕما من شتەکەم زۆر بە نهێنی کرد چۆن زانیتان؟ ئەها باوکە ئەو ڕۆژەی دە هەزارەکە دا پێمان. ئێ کەرانی ئاقڵانی جا هاتیش بۆ سەرو پیتزاشتان بۆێنم ئیتر چیتان لێ بکەم پارەشتان ئەیەمێ ئێستا. پارە؟ ئا باوکە گیانی وەڵای من پیتزا ناخۆم ئەگەر هەیە ئەندۆمیە خۆم. ئاخر کوڕم تو شەرەف ئەوە قەڵافەتی ئەندۆمیە ئاخر دە کوڕم دە تۆ ها ئەوەش بگرە ها کوڕی من یەڵا ئەندۆمی ئەندۆمی. ئا بەس نا نا باوکە ئەندۆمی ناخۆم. پەشیمان بوو. ئا حەزم لە چلوفریایە. چلفرا؟ نا نا چلوفریا. جا تو شەرەف ئەوە قەڵافەتی چلفرایە بە ناموسم بە 2000 فراش تێر ناخۆی تۆ. دە بێڵە کاکە ئیشم هەیە ئەڕۆم. نەچنە دەرەوە ئەو خوشکەتان بەجێ نەهێڵن ها خوام لەو خوایە بێمەوە چووبێتنە دەرەوە هەمووتان فەلاقاکەم بلە گیان ئیعتیمادم لەسەر تۆیە بەخوا لەسەر چاوەکەم برا ڕۆکە سوێرمە لە کەیەوە خۆی نەشتووە ئێ قسەتان کردایە کوڕم کە ڕوو کردووە ئۆکێ بچم خەم ئینجا دوای چی دوای ماچەکە گوێ بگرن خوام لەو خوای بێنە دەرەوە باشە بلە گیان ئیعتیمادم لەسەر تۆیە بەسەر چاو بەس باوکە یەک پرسیار تخوا با بێم لەگەڵتا کورە بەخوا ژۆرەکەیم برایە ڕۆڵە من ئەڵێم ئەچم بۆ سوڵح عاقڵ بن دانی چن واللە وەڵایی جواب بگرن بووشم لە دایک ئەو دایکەم هی ماچی نەکردووە باوکە و بەڵ تەئکیدە من ئەم ماچە شتێکی تیایە جواب بگرن هەموو جارێ باوکم ئەڵێ بلەم بەقڵم خسێتە چاڵەوە بەس ئەم جارە من و باوکم ئەو هەستیەمان بەقڵەوە خسێتە چاڵەوانێ بۆ معید چووە. بەخوای ڕاستەکەی بلە لە ژیانیا 26 ساڵم پارەی نەداوەتێ. تێگەی ئەنجا ئێستا حلێ بدۆزەرەوە چی بکەم بە قورعان باوکم ژن بێنە من تێیاچم کاکە. دە بەسە گریانت لە چیە کاکە؟ دە حلێک دە حلێ پەیام دە شتێ بڵێ. نازانم هەموو جارێک ئەو حلەکان دانانێت. دە شتێ بڵێ قوتیل دە شتێ بڵێ. بۆستە دە یەک دەقە. دەی. دۆزیمەوە. دەی. تۆ بەستینەوە. ئێ کاکە بۆ من بەستنەوە؟ ئێ دە بۆستە. دەی. بۆستە بزانە ئەڵێ چی؟ تۆ ئەبەستینەوە. ئێ. تەلەفون ئەکەین ئەڵێین دز هاتۆتە سەر ماڵمان. کاکە جان ئەو دزە بێتە ژوورم بەسرامەوە بۆ کورسیەم خاتم باڵی و منیش دەدزێ. تۆ فلات هەڵت ناگرێ سەر دزە کاتە من باڵیەوە. بلە گیان پێویست ناکا بترسی بۆستە بزانین هەستی ئەڵێ چی؟ دەی ئەڵا دی. بۆستە تۆ چی بۆ دەورە؟ تۆ ئەبەستمەوە و خۆم ئەڕۆم. ڕازین؟ ڕازین. یاخوا عەمرتان نەمێنێ بۆ خاتری پێخەمبەر. خوا نەکا. یاخوا لەشتان کرم تێیا بۆ خاتری چی جزوەی قورعان. خوا نەکا. باشە ئێوە بەشەرن ڕۆڵە. ئێ باشە ئەمەتان بۆچی کرد؟ بۆ مەعلوماتتان. بۆ مەعلوماتتان بە نێرەکەری ئەو ژنە هەر ئەهێنم. دەوەڵایە بە نێرەکەری ئەو ژنە ناهێنیت. دە کەواتە منیش هەرسێکیان ئەبەم بۆ سجن. نا نا زانیت چۆن سیان هەرسێکیان مەبە. ئەو دوانە واز لێ بێنە تۆ بەس بلەم بۆ بەرە وەڵا وەڵا وازانم جوتێ ژنم هێناوە.